خەڵکی ئەمریکا عاقڵ بن ترەمپ هەڵەبژێرن؟ بە ئەڵا لە ئەمریکی بێ ئەقڵتر و وڵاختر نییە. ناشلێم حاش عازی چونکە هەمووتان ڕاتان وایە. بابە هەر یەعنی ئەزانی چۆنە کابرایەکی شێت و بێ ئەقڵیان هەڵبژاردووە بە زۆرینەی دەنگ. ئەمە دەلالەت لەوە کە خەڵکەکەی ئەوێ گەر تەواو بێ پیاوێکی وا هەڵنابژێرێ. وڵاتێک هەر بە نمونە ئێسە ئێوە هەر خۆتان ناو خۆتانە کەسێک لە عایلەکەتان تۆزێ سەرشێت بێ و قسە هەڵبزرقێنێ هیچ عایلەیەک هەیە بڵێ با ئەمە بکەینە برا گەورە بۆی خەڵک لێمان بترسێ کورە ئەڵێن بابا حەیامان ئەچێ ئەمە ئەمە بچێ بۆ داوای ژن لە جیاتی بڵێ ئەم گوڵە بۆ ئەم باخەڵێش کچەکەتان دەرێ با بیبێت هەر گشتمان ئەدەنە بەر شەش. کام لە ئێوە ئەگری پیاوێکی قۆز باڵا بەرز ئەگەر باڵایشی نەبێ قۆزیش نەبێ قسەزانە هەڵی ئەبژێری ئێ بابە ئەمان ڕۆیشتنە بە 320 ملیۆن نەفەر زۆرینەی دەنگ دەنگی بەمەی داوە دە دەلالەت ئەکا ترەمپ لە هەموویان پیاوترە وەنیە؟ یانی ئەمە ئەمە موسیبەتە تۆ لەناو چ عالمێکا ئەژیت یانی سەیری ئەم سیاسیانەی ئەم وڵاتە کە کە ئێمە تیایاین سەیری قسە و تەسەروفاتیان کە سەیری ئەخلاق و ڕەوشتیان کە دەلالەت لەوە ئەکا کە خەڵکی ڕیبا و حەرام و مونکەرات شێتی کردووە تێکی داوە کابرا ئاخر مۆدیل سەیارەی پێیە لە جیاتی ئەوەی بۆ خۆی جەو وەرگرێ فول سەوتێ داتێ و سەی تۆ ئاوا مۆڕاکە یانی ها من دەوڵەمەنم تو فەقیری تو سەی لەو بێ عەقڵەکە باو ئەخە دەوڵەمەنی بۆ ئەوەیە تو ئاوا بکەی یانی بەڕاستی نایبینن ڕۆژ تا ئێوارە ڕۆژ تا ئێوارە من لەم وڵاتە ئەوە ئەبینم. باوەڕەکەی ئەو چەند ڕۆژەی پێشوو سەیارەیەکی هاکەزایم پێ کابرای ئینگلیز کە لە زل هاتەتە تەنیشتمەوە پای لێ داگری ئەڕوا وتم توخوا باوکم خوایە منت کردە هاوڕێکی نە نە هەر بە جدی ئەمە دەلالەت لەوەکا سستمەکە خەڵکەکەی تێک داوە کاکە برام ئەو ئایەتانە بێ بە عومقی لێی تێ بگەی بچیتە ناو مەوزوعی ئایەتەکەوە. کابرا چاکەت پانتۆڵ و ڕیبات و ئاخر مۆدیل سەیارە و ماڵ و خۆشی و وەختێک ئەزانی لە دەمەقاڵێکی بچوکەوە غەزوری ئەکوژێ، مامەی ئەکوژێ، خاڵۆی ئەکوژێ، ژنەکەی ئەکوژێ، ئەم بە عەقڵیا نایە ماڵێک ڕەمی ئەکا و خۆیشی ئەکوژێ لەگەڵیا، بۆ هۆکار چی بوو کاکە؟ خانوەکەتان خراپ بوو؟ ئاخە موبەریدەتان نەبوو؟ ئاخە سەلاجەتان نەبوو؟ ئاو سەردت نەئەخوارد؟ توشی حەرامیان کردووە لە کۆمپانیاکە توشی حەرامیان کردووە لە ئیشەکەی بە سستم حەرام خۆر کراوە ئەم پیاوە ئێستا دەیان کۆمپانیایان لە کوردستان لە وڵاتی ئێمە پارە بە قەرز ئەداتە خەڵک 50 گڵاتە دەمێ شەستم بەرەوە ئەم پیاوەش بۆ ئەوەی کەس دەستگیرۆی ناکا کەس ناڵێ وەرە با دەستگیرۆیت کەم ئەڕوا ئەوە ئەیەنێ ئەم گەنجە ئەم پەنجایە ئەیەنێ ئیشەکا دوو پەنجای ئەیەنێ ماڵەکەی بێتە ڕیبا ئیشەکەی بێتە ڕیبا ئیتر ئەم گەنجە بەرەو تێکچوون ئەڕوا پەنا بەخوا. داواکەم لە خوای گەورە شارەزامان کا لە دینەکەی هیدایەتمان دا فە بۆیە بەڕێزان ئێمە ئەگەر بزانین بەقەد ئەو دنگەیە ڕاوەستاو بی هەتاوەکو حەڵاڵ خۆر نەبی خوای پەروەرگار هیچ شتێک لەو شتانەت لێ وەرناگرێ کە تۆ حەز ئەکەی لێت.